ماوەی سێ دانە ڕۆژ لاشەی مبارەکی پێغەمبەر نانێژرێت هەتا وەکو مسلمانان یەکلا ببنەوە لە نێوانی خۆیانە کەسێک هەڵبژێرن ببێتە خەلیفە و جێنشینی پێغەمبەر صلی الله عليه وسلم. بەڵا کاتێک کەوا ئەبوبەکریان هەڵبژارد ئەو کاتە فەرمان درا بە ناشتنی لاشەی مبارەکی پێغەمبەر گیانم بە قوربانی بێت. ئەمە چیمان بۆ دەرەخا؟ کەوابوو مسلمانان نابێ بێ حاکم بن، ئەبێ حاکمیش ئەتیع الله و ئەتیع الرسول و ئولی الامر منکم، لە خۆتان بێ، ئیماندار بێ، خاوەنی عەقیدە بێ، ئەهلی عیبادە و جومعە و جەماعەت و نوێژ و تاعەت بێ، رازی بێ بە شەرعی خوا لە دنیادا لەسەر خاک و ملەتەکەی پیادە بێ. بەڵە ئینجا لاشەی مبارەکی پێغەمبەریان ناشت. خوای پەروەردگاریش جەل جەلالوه ئەفەرمێ لە قەزیەی شەهادەتی شەخسیدا کەسێک نیکاح کراوە، مەحکەمە فتوا تۆ بانگەکە، شتی کەسێکی بردووە تۆ شایەتی، خوای گەورە فەرمێ ولا تەکتم الشەهادە، کەتمان نەکەی، حەق نەشاریتەوە، ترسنۆکیش نەبیت، بڕۆ ئەدای وەزیفەی خۆت بکە. ومن یەکتمها، هەر کەسێ بیشارێتەوە، فئینەه ئاثم قەلبه، ئەوە دڵی گونەهبارە، جاوەرە مەلیک گونەهبار بێ، پیز ببێ، چڵکن ببێ، پۆخڵ ببێ، نەخۆش بکەوێ. فئینەه ئاثم قەلبه والله بما تعملون عليم. خوای پەروەردگار ئاگای لێ چی ئەکەن؟ شایەتی ئەدەن نایدەن، حەقی ئەدەن ناحەقی ئەکەن، چی ئەکەن؟ بۆیە ئینسانی ئیماندار ئەبێ وریا بین. خوای پەروەردگار ئەو ئایەتانەی مامۆسا خوێندیەوە کە باسی ئەهلی فیردەوس، ئەهلی بەهەشت ئەکا، یەکێک لە سیفاتی ئەهلی بەهەشت، وارثيني بهشت، والذين هم بشهاداتهم قائمون، يعني قائمون بشهاداتهم. هل أسن بقيان دني شاياتي دان خوياً نادزنوا چاو نانو قينن خوياً ناخن ريزي مردو جيل نزان نفام أحمقوا. جابويا پيويست ايمان دار شایەتی دەنگدان شەهادەتە، دەنگدان ئەمانەتە.